بله زوری دوم من لا آیت اندام یکان حالی دی الکیل باسه که این حالی دی الکیل با بین بزاینتین او آیت اندام یانن کوا حالی دکان حالو زینکان گردیلی چی حالو زین حالو زینکان چین حالو زینکان که به ایک سیما من که دو فلورا کلورا بروما یودا روما یودا هر گردیلی اگل مانا شوینی هایدروزینی هایدروکاربونه کده گریتا و هایدروکاربونه کده شوینی هالوزینی الکانه کده گریتا و یک اگل هایدروزینه که انده گردریتا و با شوازی نونان یعن کاته باز دکین اوتمن یعن پیجوا اگر باز کین سید کین کومل کاراکی اکسا شو گشتی که ایسا گشتی که آر اکسا آر اکسا کواتا اگر ام اکسا چیه ام حالو زینانن شوازی نونان یعن اوتمن چونا الکانا بلام پیش گریه گورده گریه که حالوه حالو الکان حالو الکان لولا او عین رموز دکین کوا دگین بو کارمون زوتر گین بو کارمونی که کومولا کاراکی حالی دی الکیلی پیویا انزاکاتی نونانی دا اگر هاتو یک کومولا کاره حالی دی الکیلی پیو بدوین حالو الکان مورمون کلوری بدوین کلورو الکان بلام اگر هاتو زیادر لیک کومولا کاره پیو بو او پیویست دوانه و سیانه بو بکار بیاندره بون اگر لیکچوبو بون اگر دو کومولا کاره کهولی لیکچو من هبو کاتلین دوانه کلورو الکان الکانه کش زنزیره که چنده چند کربون بو دلین او الکانه بونو چار بو دلین بیوتانه بلام اگر هاتو لیکچونه بو اگر هاتو لیکچونه بو لو چون نویدنین اگر لیکچونه بو خوی اگر سی که این فلور کلور بروم یوت فلور لفلورو لناو انگلیزی که فلورو کلورو برومو رومو یودو اگر سیر که این لیره دا اگر سیر که این لیره دا همای حرفی یکمی ناوکیان کامیان لپیش همیان ده واتا یکم زار حتا بروم هبه بروم ناواندره انزاکا دوائی بی سی ده انزاکا فلور انزاکا یوت واتا با پی ابزد انگلیزی اگر هاتو زیادتر لیگ لق مان هبو لقا کان مان لیگ چونه بو واتا لیگ لقی هالو زین مان هبو لیگ چونه بو با پی ابزد انگلیزی سرطا بروم بروم دواتر کلور انزا فلور انزا یوت انزا یوت اما بام شوازه اگر هاتو لقی الکیلی لگل نبو بلام اگر هاتو واتا اگر لقی الکیلی لگل نبو رنوسی او کربونه یا ساینا و نسینیان رنوسی کربونی کومولا کارا کومولا کارای حالید دوائی ناوی کومولا کارا که انزا ناوی زنزیره که زنزیره که ناوی کومولا کارا که با که دلین حالو واتا اگه بروم بود دلین برومو یود بود دلین یودو فلور بود دلین فلورو کلور بود دلین کلورو که واتا با شوازا دینوسین با شوازا دینوسین انزا دین اگر سید کین اگر هاتو لقی الکیلی لگل بو لکاتی نونانی لقی الکیل دا اگه دار با لیره دا سرطا با همان شوا سرتا به همان شوا لقی حالی دکا و اتا کاملا کاره حالی دکا دنوسین انجا لقا الکیلا کا انجا نایی زنزیرا کا و اتا لم حالت دا اگر سیگن رتای آب کن لقا الکیلا کا دکیوتا دوای نایی کاملا کاره حالی دکا و بام شوازی نونان که باز لیو دکین استادین تن شوگی کن لسر باز دکین با نونان من حالی دکانی الکیل دین تن منیج لسری دکری شوگت بداتی بله ناوی چیه یا ناوت داتی بلهش شوگت پیکاتا که درز بکا بابین اگر هم شوگت سرطا ده ببین رنوسی بکین لو لای رنوسی بکین که زودتر بگین بو کربونه کوا کومالا کاره هاری دکانی پیو یک دو فرقی نیا لکربونی دوم کومالا کاره کم هیا کومالا کاره کم ناوی چیه کلوره دلین دو کلورو زنزیره کش من چند است سه کربونه نایی پروپانه داش پروپان دکره کومالا کاره بکویتا کربونی یکم زور اصایی کوات لبیلم لیو رانوسی که این دلین یک برومو
بروبان يعني برومو بروبان ليرة وقصير كين أم شو بكاتي رانوس كين يقدو ليرة جي يقدو سي كات دبلم لا ورانوس كين نقدو سي شوار بنت البلام ده كري زياتر ليك لقمان هبي وقال لقا كان ليك تبو دوانو سيانا بكار ده هندري اگر سير كين ليرة ده لكاربوني دوم لقا كم هيا ولا سيمج لقا كم هيا طلين دوانا كلورو دوانا كلورو دو سي دوانا كلورو زنزيلة كشم بنزة ناوي بنتانا ناوي بنتانا دکری کاملا کاری جیاواز مان هبه دکری کاملا کاری جیاواز مان ولی ولار اون سکه چطور گیبو کربونی که لکه کاملا کاری که لونس که یک دو سه کوانت دبیم لار اون سکین کنایه دنین دبی رتای ابزدی انگلیسی که این لبر اوی کاملا کاری کن من لکتونیا اما همای بیا اما همای سه کوانت سرتا حالا این سه برامو نتی بله ولی امان لکربونی دوم لق اول کاملا کارم هست سرتا دبی کربن بچکه که کاملا کاره که بونش من زا کربن گوره که نخیر بپی ابجدی انگلیسیه سه برومو دو کلورو پنتان سه برومو دو کلورو زنجیره کشم پنزا نهی پنتانا همیشهان به همان شوا کاملا کاره کن من زیاوازا لولای ورنس که جدتر گیبو کربنی که کاملا کاره کی پول کاویه گدو لیرش یک دو فرقی نیا اگر هاتو فرقی نبود همان شد ولار دلوا تبر رتای ابزد انگلیسی که این کاین هم که ایل پیشتر دی بیا که کات تبلم لای ورنس کری ویا دلاین دو برومو واراسه کلورو و هر وها بیوتان. دکری زیادتر لدو کاملا کارمان هبیم. لیره لکربونی کم کاملا کارا کمان لسر کربونی کمان لیره لکربونی دوم کواتلم لای آرام مسکن. اینجا ابزار انگلیسی را تاود کن. او هم کیسیا کواتلم یک کلورو. وارو ها ام دوش لیکتون دلین دو سه دو فارزه سه دوانا فلورو بیوتان زنزیره کشمان چوار کربونه پی دلین بیوتان همیان لکربون یکم سه کمولا کاره ای لسره آگه در با لم لیاو بین لکربونی سه مکواته بین لم لیاو رانوز کین لم لیاو رانوزی کین سرطاوت من اگر هاتو لقی چی ها الکیلی لسر بو لگر کاملا کاراکان سرطان نای کاملا کاراکان دنوسین انزا لقا الکیل که کواته دلین لیرده او برومانه لپیشیود دین بوی دلین یک هل لسر یک سه برومی لکتوی لی آگا درمه یک سیانه برومو و هر و هل لسر دومش دو یودو انجا لسر سیم لقی چی مسیلی لیسه مسیل بیوتان یک سیان برومو دو یودو سه مسیل بیوتان اما اگر شوگت بداتی بله نایی بینه ای اگر ناوت بداتی بله شوگه که این بود روز که سر تا دینایی زنزیره که کوا پروپان سه کربونه یک دو سه انجا دین لکربونی دوم دلی یودت هیا یود او سی اش سری اما سی اش اماش سی اش سری امیان پروپان سه کربونه یک دو سه کربون یکم دوم سه لکربونی دوم دو کلورت هیا کلوریک دو کلورت هیا دو کاملا کاره هی کواد چین کلورن لکربونی یکم دو فلورته یا فلوریک انزا دین اما هیدروژینی چی پیویست همین هیچی نه اما یه سه بوی چوار بندی خوی تا بکت همین اگر سه یکیم پنتان پنت کربونه یک دو سه چوار پنت لکربونی دوم یود تیرانو سی بکن یک دو سه چوار پنت لکربونی دوم یود یک من هیا لسر سیم مسیل یک من هیا سی اش سری سی اش دو سی اش سی اش سی اش سری کواتا شوگا پیکات نکی بم شوازا درست نکین امش حالی دکانی الکیل چه شوگا داتی بلا نای بنوسا چه ناو داتی بلا شوگی بنوسا باسی روشتو بکار هنانکانی حالی دی الکیل دکین
هەریدەکانی ئەلکیل بە یەکێک لە ئاوێتی ئەندامی زۆر گرنگ دادەنرێن. بۆچی؟ چونکە زۆرترین بەکارهێنانی هەیە. بۆ نمونە، ئاوێتەی کلۆرۆ فلۆرۆ کاربۆن کە CFC-ئێسا کۆمەڵە گازێکە کە پێک دێت لە کلۆرۆ فلۆرۆ کاربۆن. ئاوێتەی کلۆرۆ فلۆرۆ کاربۆن دو جۆرە: فریۆن 11، فریۆن 12. کە شێوە پێکهاتەکەی ئەگەر سەیرکەین فریۆن 11 گەردێک کاربۆن سێ گەردی لە کلۆرۆ گەردیلەیەک فلۆری پێوە لکاوە، و هەروەها فریۆن 12 گەردێک کاربۆن دو گەردی لە کلۆرۆ دو گەردی لە فلۆری پێوە لکاوە. ئەگەر سەیرکەین ناوەکانیان، فریۆن 11 پێی دەوترێت سیانە کلۆرۆ فلۆرۆ میسان کە شێوە گەردیەکەی CCl3F، و هەروەها بۆ شێوازەش دەنووسرێ CFC-11. و هەروەها فریۆن 12 پێشی دەوترێ دوانە کلۆرۆ دوانە فلۆرۆ میسان کە شێوە گەردیەکەی CCl2F2، و هەروەها بەم شێوازەش دەنووسرێ CFC-12. ڕەوشتی هەرێک لە فریۆن 11 و فریۆن 12. فریۆن 12 و فریۆن 11 مادەیەکن بێبۆنن، ناسوتێن، ژەهرنین، و هەروەها زۆر جێگیرن. بە ئاسانی دەتوانن لە دۆخێکەوە بۆ دۆخێکی تر بگۆڕێن. لە زۆر پیشەسازی بەکاردێ بۆ دروستکردنی کەفە پلاستیک و بەفرخەڕە، واتە شلەی ساردکەرەوە لە بەفرکدا. زیانەکانی کلۆرۆ فلۆرۆ کاربۆن بابزانین زیانەکانی چییە. بەشداری دەکات لە ناوبردنی چینی ئۆزۆن لە هەوادا، بەهۆی تیشکی خۆر لێک هەڵدەوەشێت و گەردەی کلۆر دەردەپەڕێنێت بەم هەنگاوانەی خوارەوە. CCl2F2 دوانە کلۆرۆ دوانە فلۆرۆ میسانمان هەیە، بۆ یتیشک خۆرەوە دەبێتە CCl2F2 زائدەن Cl کلۆر پەیدا دەکا. گەردیلەی کلۆر هێرش دەکاتە سەر چینی ئۆزۆن و دەیگۆڕێت بۆ ئۆکسجین. ئەگەر سەیرکەین لە هەنگاوی دواتردا کلۆر لەگەڵ ئۆزۆن O3 ئۆزۆن کالێکی کردو و CLO پێکێناوە لەگەڵ O2. ئینجا گەردیلەی کلۆر وەک خوارەوە پەیدا دەبێت. CLO مان هەیە کە لەگەڵ ئۆکسین کالێک دەکات و دەبێتە CL زائدەن O2. بۆیە هەر گەردیلەیەکی کلۆر هەزاران گەردیلەی ئۆزۆن لەناو دەبات. بۆیە زیانی کلۆرۆ فلۆرۆ کاربۆن بەم شێوازە باس لێوە دەکرێت. سوودی چینی ئۆزۆن بابزانین چییە؟ گەردیلەکانی ئۆزۆن تیشکی ژوور وەنەوشەیی لەخۆر دەمژن، بەوەش کە ناهێلن زۆربەی ئەو تیشکانە بگاتە سەرزەوی کە تیشکەکە دەبێتە هۆی شێرپەنجەی پێز لە مرۆڤ، و زیانی زۆر گەورە لە زیندەوەران دەدات و هەندێک بونەوەری وردش دەخوێت. چوارە فلۆرۆ ئیسینمان هەیە کە شێوە گەردیەکەی C2F4ە، پێشی دەوترێتی تیفلۆن کە شێوە پێکهاتەکەی بەم شێوازەی کەوە دیارە کراوە. هالیدێکی ئەلکیلە کە گەردیلەکانی بە شێوەی زنجیرەی درێژ پێکەوە دەلکێن، مادەیەک پێک دێن پێی دەوترێتی تیفلۆن. تیفلۆن چییە؟ تیفلۆن ئەو مادەیە کەوا بەکاردەهێنرێ وەکو تێب وایە لە بۆڕی ئاو ئاوەڕۆکان دەدرێ، و هەروەها بەندی کاربۆن فلۆری کالێک نەکردووی تێدا. بابین ڕەوشتەکانی چوارە فلۆرۆ ئیسین باسکەین کە ساڵانە لە وەزاری پرسیاری تێدا هاتەتەوە. بەرگەی گەرمی زۆر دەگرێت تا پلەی 325 پلە سیلیزی. هاوکۆڵکەی لێخشانی زۆر کەمە مادەی تر بە ئاسانی لەسەری دەخزێن و پێوەی نانووسێن. بەکارهێنانی چوارە فلۆرۆ ئیسین باسەکەین بەکاردێ بۆ دروستکردنی ئەو ئامێرانەی کە بەرگەی گەرمی دەگرێت. بەکاردێ لە دروستکردنی کەلوپەلی چێژلێنان کە خواردنیان پێوە نانووسێت، وەکو مەقلی یاخود پێی دەوترێ تاوە کە تیفاڵی پێ دەوترێت. چەند هەڵبژارنێک لەسەر هالیدەکانی ئەلکین باز دەکەین. یەکێک لەوانە، چ جۆرە ئاوێتێکی ئەندامی پێک دێت لە کالێکی پێگۆڕینەوەی نێوان ئەرکان و هالۆجین؟ حتمەن هالیدەکانی ئەلکیلە. بە ئاوێتەی CCl3F دەڵێن سی هەر بە شێوە گەردیەکەیەوە دیارە، سێگەر لە کلۆر و گەرد لێش فلۆرە، بۆیە دەڵێن سیانە کلۆرۆ فلۆرۆ زەبوو کاربۆن بێ یان میسان بێ فرق ناکا، کەوا دەڵێن سیانە کلۆرۆ فلۆرۆ میسان، یاخود دەشوانی بڵێن فریۆن 11. ناوی CCl2F2 دەبێتە چی؟ دوو گەردی لە کلۆر و دوو گەردی لە فلۆرە، بۆیە دەڵێن دوانە کلۆرۆ دوانە فلۆرۆ میسان، یاخود پێشی دەوترێ فریۆن 12. کام نمانەی خوارەوە بۆ پێوەنەرەکانی ڕووی کەلوپەلی چێژلێنان بەکاردەهێنرێ؟ پێشترش ئاماژەمان پێکردووە چوارە فلۆرۆ ئیسینە.
کاملم ئاياتانی خوارەوە لە ڕووی نلکێنە لە ڕووە نلکێنەکاندا بەکار دەهێنرێ پۆلیمەری چوارە فلۆرۆئیسین. کام لەم ئاوێتانە بەشداری دەکات لە ناوبردنی چینی ئۆزۆن. پێشترش ئاماژەمان پێکردووە ئەگەر سەیرکەین هەریەک لەمانە کەوا ئیشاری پێدەکەین خاڵی دال ڕاستە CFCs یاخود کلۆرۆفلۆرۆ کاربۆن. زۆری سێم باسەکەین لە ئاوێتە ئەندامیەکان کە ئیسەرەکانە هەوزە ئیسەرەکان چێن ئەو ئاوێتە ئەندامیانن کە دوو کۆمەڵی ئەرکیل تێیدا بەستراوە بە گەردیلەیەک ئۆکسزینەوە لە ئیسەرەکان کۆمەڵە کاراکەی ئۆیە شەوکە گشتیەکەی یاساگەشتی ئار ئۆ ئارە ئار شەوکە گشتەکەی ئار ئۆ ئارە. لێرەدا کە باسی ناونانی ئیسەرەکان دەکەین پێویستەکە ئەو شتە بزانین لە ئیسەرەکان کۆمەڵە کاراکەی ئۆکسجینە و هەروەها ئەملا ئەولای کاربۆنە ئەمانە هەموویان لقی ئەلکیلن ئەم ئارانە لقی ئەلکیلن. شێوازی ناونانیان چۆنە بێ؟ ئەگەر هاتوو لقەکانمان لێکچوو بن دەڵین ئەلکیل ئیسەر ئەلکیل ئیسەر. ئەگەر لەخەکانمان لێکچوو بوون دوانە ئەلکیل ئیسەر دەنووسین خۆی شواز ناوانی ئەلکیل ئیسەرە. ئەگەر لەخەکانمان لێکچوو دوانە ئەلکیل ئیسەر. ئەگەر لێکچوو نەبوو ئەبجەدی ئینگلیزی بەکاردەهێنرێ ئەبجەدی ئینگلیزی بەکاردەهێنرێ بۆن مامە ئەسیلە ئەمە مەسیلە دەڵێن ئەسیل مەسیل ئیسەر. ئەمە ئەگەر هاتوو لەخەکانمان زنجیرە بوو. ئەگەر لەخەکانمان زنجیرە نەبوو بە پێی ئەبجەدی ئینگلیزی ناویان دەنێن کێسادی نمونەیان لەسەر باز دەکەین. دەکرێ ئەم لقانە لێکچوو بوون دەکرێ جیاواز بن. بۆ نمونە CH3O CH3 ئەگەر سەیرکەین لێکچووە ناوەکەی دەبێتە لەبەرەوەی لقەکانمان لێکچوو دەین دوانە مەسیل دوانە مەسیل ئیسەر دوانە مەسیل ئیسەر. ئەگەر سەیری نمونەیەکی تر بکەین ئەملا ئەولا لەقا ئاگادار بە ئەمەیان لەقی ئەسیلە ئەمیان لەقی مەسیلە حتما ئەبجەد ئینگلیزی دەڵین چی دەڵین ئەسیل مەسیل ئیسەر ئەسیل مەسیل ئیسەر. ژمارەی نایە چونکە هەردووچیان لەملا ئەولای ئۆکسجینەکەن. ئەگەر بەهاتە ئەمەشیان ئەسیل بووایە دەماوە دوانە ئەسیل ئیسەر. ئەمە ئەگەر هاتوو لقەکانمان بەم شێوازە بوو زنجیرە بوو بەڵام ئەگەر هاتوو ئەڵقە بێ بۆ نمونە ئەگەر ئەمیش لێکچوو بوو سێ کاربۆن چێ پرۆپانە. ئەم پرۆپانە چیە؟ پرۆپانی ئەڵقەیە. لەبەرەوەی هەردووکیان لێکچوون دەڵێین دوانە پرۆپانی ئەڵقەیی ئیسەر دوانە پرۆپانی ئەڵقەیی ئیسەر. یان دەکرێ بەم شێوازە ئەمەیان بیوتانی ئەڵقەیە ئەمیان پرۆپانی ئەڵقەیە. ئەبجەدی ئینگلیزی بیوتان لە پێش پرۆپانە بۆیە دەڵێین بیوتانی ئەڵقەیی پرۆپانی ئەڵقەیی ئیسەر پرۆپانی ئەڵقەیی ئیسەر. ئەمە ئەگەر ئەو هابوو ئەگەر هاتوو لایەکیانی زنجیرە بوو لایەکیانی ئەڵقە بوو بۆ نمونە CH2 CH3 ئەم لقەی ئەم لایەمان ئەسیلە و ئەم لقەشمان پرۆپیلە پرۆپیلە. ئەبجەدی ئینگلیزی ڕەچاو دەکەین لەم حاڵەتەشدا ئاگادار بە دەڵێن چی ئەسیل پرۆپانی ئەڵقەیی ئیسەر. ئەسیل ئەبجەدی ئینگلیزی بە ئەبجەدی ئینگلیزی ڕەچاو دەکەین ئەسیل پرۆپانی ئەڵقەیی ئی لە پێش پی دێ ئەسیل پرۆپانی ئەڵقەیی ئیسەر. ئەمە ئەگەر هاتوو بەم شێوازە ناویدا شێوگی داپەتی ناوی بنێ بەڵام دەشکرێ ناو مامەدا تێ بڵێ شێوگەکەی دروستکە ئەویش زۆر ئاساییە. بۆ نمونە بیوتیل پرۆپیل ئیسەر شێو پێکاتەکەی چۆنە؟ تۆ کە دەڵێ ئیسەر ئۆیەک دەکەی ئەملا ئەولای بەندی بۆ دەکەی اینجا ئازادی لەوەی بیوتیل و پرۆپیل تێ ئازادی بیوتیل لێرە دەنووسیە لێرە فەرق ناکە هەردووچیان هەرڕاستە CH2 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 CH3 بیوتیل چوار کاربۆنە پرۆپیل سێ کاربۆنە CH3 CH2 CH2
او شوازه دکره شو پیکاته کهی ای سرکانش درست بکی روشتو بکرهنانی ای سرکان ای سرکان و کوکولکان دتوانن بندی هایدروجینی لگل او پیک بهنن بوی توانویتیان لگ دچه بانمون دوانه اصیل ای سر و کو یک بیوتانول که همان بارسته مولیان هی توانویتیان لگ دچه پلی کولانی کولکان برستره لی سرکان که همان مولا بارسیان ویواتا همان گردی کربون لپیکاتا کانیانده به اویش دگره تو با بونی بندی هایدروزینی لکوه لکان و نبونی بندی هایدروزینی لی سرکان چکه بندی هایدروزینی پیویستی با وزیوی چی زیاد ربو تیک شکاندن ای سرکان بندی هایدروزینی لنیوانیانده نیا چون اگر لی هایدروزینی نیا که بس رابید با گردی لی اوسینو ایسرکان و که ارکانکان چالاگ نیم چون که ایسرکان لباری اصایی در توانای کاله کردنیان کما با هوی کم چالاکی ایسرکان و باوترین ایسر دوانا اصیل ایسر و کتیونرک بکرده بزرگ کاله چی اندامی مسیل سیان بیوتیل ایسر بکرده با چکسازی اکتانی گازولین لزیاتی چوار اصیل قرخوشم که دبیت هوی در پرین قرخوشم لأگزوزی اوتومبیلو زیانی با جنگا زورا زور بلاوی ایسرکان و کتینر ده گره تو با چی؟ چوکه ناچالاکن بای و کتینر بکرده لزیاتی او کهول و ایسر اکسینیان تیده بلام زیاوازن لروی پیکاتنی کیمیایی او با چی؟ چونکه گردله اکسین لکهولکان بسرا و با گردله کربونو گردله هایدروژین او کبندی هایدروژینی پیده اوتره بلام لیسرکان بسرا و با دو کاملی ارکیل دو گردله کربون اگر سید که این وکلم شو پیکاته دا دیاره شوینی گردیلی اکسین لکویت چو چو لکوه لکان براورد با ایسرکان چند حال بشارنگ لسر ایسرکان شو گیشتی ایسرکان کام لمانه خواره ویا حال بشارنی دار یک اگلم آویتانه بکار دیل باشتر کردینی اکتانش مارا گازولین بنزین مسیل سیانه بیوتیل ایسر کام آیت اندامی، ام آیت اندامیا، ام آیت اندامیا نوی چیا؟ اگر سیر کن لیره دا، حتما دزانین که ایسره چون که ام لای کربون و لای که ترشی کربون که واتا لیره دا دیبزانین ایسره چیه؟ لای چیان دو کربون که اصیل و لای چیان چوار کربون بیوتیل حتما لیره دا رتای ابزدی انگلیزی دکین بیوتیل لپیش اصیل دی بوی بیوتیل اصیل ایسر کام لمانا راستا با پی زوربونی پلی کلان واتا پی زوربونی پلی کلان کام لمانا برسیم پلی کلان یه ورده وده تیدا کم زورده بیا خالی دل اگر سی کن یک دو سه ایسان دایول پرو لیره دا پلی کلانی لهمیان زیادره چون که دو کومولی کولی پیویه دواتر اصیل مسیل ایسر انزا ایسرکان انزا که ارکانکان